غەمزە و چاوی مەخموری سیایی مەستی مەی کردی ئەی سیایی مەستی مەی کردی بە ماچی لێوی مستەغنی لە ئەنوای مەزەی کردی ئەی لە ئەنوای مەزەی کردی ترازە بەندی سوخمەیە ئەڵی گوڵماری بای من ئای گوڵماری بای من کەچی دایەستی لە سەردانە لە سەیری باخی بەی کردین هەی لە سەیری باخی بەی کردین لە بۆ یەک مەرحەبا چوومەلە یارم بە سەرخۆشی نیقابی خەسە ڕوخسار و بەجارێ کەوتە خامۆشی کەوام دیڕۆی ئارامی دڵ و سەبر و فەرامۆشی بە هەوری پەرچەم و زوڵفی ڕق و ئابرۆی کە داپۆشی ئەی ڕق و ئابرۆی کە داپۆشی لە شەوقی ڕوویەتی بەدری هیلالی یەک شەوەی کردین ئەی هیلالی یەک شەوەی کردین بە تەمزە و نازی مەخموری گیاهی مەستی مەی کردین ئەی سیایی